لیستی دامەزراوەکانی زانکۆی ڕاپەڕین بەشێوەی گرێبەست ناڕەزایەتی و کاردانەوەیەکی زۆری لێ کەوتەوە، سێیەکەمەکانی زانکۆ و پەیمانگا حکوومییەکان لە سنووری ئیدارەی ڕاپەڕین لە بەردەم سەرۆکایەتی زانکۆی ڕاپەڕین گرد بوونەوە و نیگەران و ناڕازین و وەک خۆیان دەڵێن بەشی زۆری ئەوانەی کراون بە گرێبەست ناشایستەن و وانەبێژ نین. ئەمڕۆ ئێمە کۆبووینەتەوە بە مەستی ئەنجامدانی ناڕەزایی دەربڕین لە هەمبەر پرۆسەیەک کە پرۆسەیەکی نایاسایی و نادادپەروەرانە ئەنجامدراوە لە زانکۆی ڕاپەڕین. کەسانێک کراون بە گرێبەست لە زانکۆی ڕاپەڕین کە ڕۆژێک لە ڕۆژان تێیدایەتی نەک وانەبێژ نەبووە، بەڵکو ڕۆژێک لە ڕۆژان هەر زانکۆی ڕاپەڕینیشی نەبینیوە. من وەخۆم کە ماستەرم تەواو کردووە، ماوەی هەشت ساڵە بەکەلۆریۆس و ماستەرم تەواو کردووە، ڕۆژ دوو ساڵ پێش ئێستا داوای خۆبەخشیم لەم زانکۆیە کردووە، وەریان نەگرتووم بە بیانووی ئەوەی کە کوتیانە هەڵاوسانمان هەیە لە مامۆستا و فەرمانبەردا. خێرە دوای دوو ساڵ ئەمە وای لێهات؟ ئێمە وەکو سێیەکەمەکان هاتووین داوای مافی خۆمان دەکەین بە خامەی قەڵەمەکەمان، دەمانەوێت ئەو هاکێشەیە هاوسەنگ بێتەوە کە دەڵێت کەسی شیاو بۆ شوێنی شیاو، چونکە کەسانێکی نەشیاو ناشایستە لە شوێنی ئێمە داندراون، چونکە ئەگەر ئێمە دابمەزرێین ئێمە ناتوانین بچینە شوێنی شایستەی خۆمان، بۆیە بەداخەوە بۆ سەرۆکی زانکۆکان و وەزیری خوێندنی باڵا کە ئەو ناعەدالەتی و گەندەڵیەیان لە زانکۆکاندا خوڵقاندووە، پێویستە شکۆ بۆ زانکۆکان بگەڕێنرێتەوە. بڵاوبوونەوەی شێوازی کرانە گرێبەست لە زانکۆی ڕاپەڕین ناڕەزایەتی مامۆستا و فەرمانبەرانی لێکەوتەوە و پێیانوایە ئەو شێوازی گرێبەستکردنە ناوی زانکۆ لەکەدار دەکات، لە کاردانەوەشدا و وەک هەڵوێستێک یاریدەدەرێکی زانکۆی ڕاپەڕین دەستی لە پۆستەکەی کێشایەوە و بەشێک لە مامۆستا و فەرمانبەرانیش بەشداری گردبوونەوەکەیان کرد و دەڵێن، پرۆسەکە گەندەڵی و ناعەدالەتییەکی زۆری تێدا کراوە. ئێمە وەکو مامۆستا هاتوین یانی ماوەیەکە بەهۆی ئەو ڕووداوی بە گرێبەستکردنی مامۆستایانی وانەبێژ دەبینین ینی شتەکە بە شێوازێک کراوە دوور لە هەموو بنەما و پێوەرێکی دامەزراندن ینی بە سیستەمی خزم خزمێنە و تا ئەندازەیەکیش حیزبایەتی شتەکە تێپەڕیوە ئەمە هاتوین ئەمە ڕاست بکەینەوە پێیان بڵێن کە ناکرێت ناوەندێکی وەکو زانکۆ کە تروسکاییەکە بۆ خەڵکی ئەم دەڤەرە، ناوەندێکە دەشێ ببێتە هەوێنی گۆڕانکاری لە لە دەڤەرەکەدا، بێن ئەمان بیکەن بۆ مەرامی خزمایەتی و حیزبایەتی. جا ئەوەی کە ئێمەی ئەزیەت داوە ئەوەیە کە ئەگەر هەر دەکرا، ئەگەر هەر خەڵکیان زیاد دەکرد ئیتر وەرن ئەوایلەکە کە مافی خۆیانە، ئێ بۆ شوێنی ئەوایلەکان پڕ دەکەنەوە؟ ئێ ئەوایلەکان تا دە ساڵی کەش ناتوانن لەناو زانکۆی جێگایان بێتەوە لەبەرئەوەی زانکۆی ڕاپەڕین 400 کەس گەلێک زۆرە کە زۆربەی شوێنەکانی پێ پڕ دەکرێت. شکۆی زانکۆ لەکەدار کراوە ئێستا بۆخۆمان بەڕاستی یەکێکم لەوان کە بەڕاستی پێم خۆش نییە بڵێن فەرمانبەری زانکۆی ڕاپەڕین. فەرمانی بوون بە گرێبەستی وانەبێژانی زانکۆ کە لە زانکۆی ڕاپەڕین زیاتر لە 400 کەس ناوی لە گرێبەستەکاندا هاتووە، دەرچوانی زانکۆ و پەیمانگاکان و سێیەکەمەکانی توڕە کردووە و داوا دەکەن بوون بە گرێبەستی کەسانی ناشایستە هەڵبوەشێتەوە و شایستەکان لە جێگایان دابنرێن. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، ڕانیە.